وەک دەزانن ئۆتۆمبیلی کارەبایی دۆستی ژینگەیە ئێستاش وڵاتانی جیهان دەیانەوێت کە دەستبەرداری ئەو ئۆتۆمبیلانە بن کە بە بەنزین و سوتەمەنەکانی دیکە کار دەکەن ڕووبکەنە ئۆتۆمبیلی کارەبایی بەڵام ئەوانیش خاڵی نەرێنی خۆیان هەیە گرنگترینیان ئەوەیە کە ناتوانی بۆ مەودایەکی زۆر دوور لێ بخوڕی و ڕەنگە پێویستت بەوە هەبێت کە چەند جارێک ڕابوەستیت و بارگایی بکەیتەوە یەکێک لە چارەسەرەکان بۆ نەهێشتنی ئەو کێشەیە ئەوەیە کە ڕێگەکان بە جۆرێک دروست بکرێن کە بەردەوام ئۆتۆمبیلەکان تیاندا بتوانرێت بارگایی بکرێنەوە ئەو تەنها بیردۆزێک نییە بەڵکو بەڕاستی شتێکی زانستییە و دەکرێت جێبەجێ بکرێت و ساڵی ڕابردوو لە ویلایەتی شیکاگۆی ئەمریکا ڕێگێکی لەو جۆرە بەتەواوەتی دروست کراوە لەم ڤیدیۆدا ڕوونیەکەینەوە کە چۆن دەتوانرێت ڕێگەکان بەردەوام ئۆتۆمبیلەکان بارگاوی بکەنەوە بەرگاوی بوونەوەی ئۆتۆمبیل لە کاتی لێخوڕیندا خەون نییە تاقیکردنەوە لەسەر چەندین جۆر تەکنەلۆژیا دەکرێت بۆ دروستکردنی ڕێگەکان بە جۆرێک کە بتوانن ئۆتۆمبیلەکان لە کاتی ڕۆشتندا بارگاوی بکەنەوە بۆ ئەوەش سێ شێوازی زانستی هەن یەکەمیان بارگاویکردنەوەی بێتەل بە جۆرێک کە کۆیلی موگناتیزی لەژێر ڕێگەکە دەنێژرێن و کاتێک ئۆتۆمبیلەکان بەسەریاندا دەڕۆن بوارێکی موگناتیزی دروست دەکەن کۆیلێکی دیکە بە ژێرەوەی ئۆتۆمبیلەکانەوە دەبەسترێت و بوارە موگناتیزیەکە دەگۆڕێت بۆ کارەبا ئێستا ئەم سیستەمە لاوازە و تێچووشی زۆرە هەروەها نازانرێت زیانی بوارە موگناتیزیەکە بۆ مرۆڤ چی دەبێت ڕێگای دووەم دانانی لاکێشەیەکی کانزاییە بە درێژای ڕێگاکە لە ژێرەوەی ئۆتۆمبیلەکانی شتەلێکی کانزایی شۆڕ دەبێتەوە و لە لاکێشە کارەبایەکە دەخشێت و ئۆتۆمبیلەکە بارگاوی دەکاتەوە ئەم شێوازەش پێویستی بە دەستکاری کردنی گەورەیە لە ڕێگەکاندا ڕێگەی سێیەم هەڵواسینی تەلی کارەبایە بەسەر ڕێگەکاندا هاوشێوەی شەمەندەفەرەکان ئامێرێک کە پێی دەگوترێت پانتۆگراف لەسەر ئۆتۆمبیلەکان دادەنرێت و کارەبا لە تەلەکانەوە بۆ ئۆتۆمبیلەکان دەگوازێتەوە ئەمە بە چارەسەرێکی بەهێز دادەنرێت بەڵام تەنیا بۆ بارهەڵگرەکان چونکە بەرزن و دەگەنە تەلەکان بەڵام تەلەکانیش خاڵی نەرێنیان هەیە و ڕەنگە لەبەر ناسکیەکەیان بەرگەی گەرمی زۆر نەگرن